بۆنەی ڕێزگرتن لە کۆچی مێژوویی خەڵکی مەریوان. 31 ی پووشپەڕ ساڵیادی یەکێک لە درەوشاوەترین ساتەکانی خۆڕاگری مەدەنی و چینایەتییە لە مێژووی هاوچەرخی کوردستاندا. ڕۆژێکی کە خەڵکی شاری مەریوان لە بەرامبەر هەڕەشەی شەڕێکی چاوەڕوان نەکراو و سەپێنراو لەلایەن هێزە چەکدارەکانی ڕژێمی تازە بە دەسەڵات گەیشتووی کۆماری ئیسلامییەوە ڕێگەیەکی داهێنەرانە و بێوێنەیان بۆ بەرگریکردن لە گیان و کەرامەتی خۆیان دۆزییەوە. 47 ساڵ بەسەر ئەو ڕۆژەدا تێدەپەڕێت، بەڵام یادی ئەو ڕووداوە هێشتا زیندووە. ئەڵبەت نەک تەنیا وەکوو بیرەوەرییەکی مێژوویی، بەڵکوو وەکوو مۆدێلێک لە هاوپشتیی جەماوەری کە دەنگدانەوەکەی لە خێزەکانی ئەمڕۆش لەوانە بزووتنەوەی ژن ژیان ئازادی دا دەبیسرێت. ئەو زەمینەی کە ئیمکانی کۆچەکەی ڕەخساند. کۆچی مەریوان لە بۆشاییدا یاخود بە ڕێکەوت شکڵی نەگرت، بەڵکو ڕێخۆشکەرەکەی بریتی بوو لە ئەزموونی چەند مانگەی دەسەڵاتدارێتی جەماوەری لەو شارە. دوای ڕووخانی ڕژێمی پەهلەوی، شاری مەریوان بە پشتبەستن بە شۆرای شار کە لەلایەن خەڵکەوە پشتگیرییەکی بەرینی لێدەکرا، بەڕێوە دەبرا. لە پەنای شۆرادا چەندین دامەزراوەی جەماوەریش پێکهاتبوون، لەوانە یەکیەتی جووتیاران، کۆمەڵەی موعەلیمان، ستادی نیزامی پاراستنی شار، شۆرای کرێکارانی شارەوانی، یەکیەتی کرێکارانی بێکار، یەکیەتی ژنان و کانوونانی خوێندکاران. ئەم ڕێکخراوانە کە زۆرتر بە هەماهەنگی کۆمۆنیستەکان و بەتایبەتی هەڵسووڕاوانی کۆمەڵە لەوانە هاوڕێ فواد مستەفا سوڵتانی بەڕێوە دەبران، هەژموونێکی ڕاستەقینەیان لە شاردا هەبوو. و هەروەها وێنایەکی زیندوویان لەوەی کە دیموکراسی ڕاستەوخۆ، دەسەڵاتدێرێتی چینی کرێکار و زەحمەتکێشان دەتوانێت چۆن بێت، نیشان دابوو. ئەم دەستکەوتانە بەڵام بۆ دەوڵەتی ناوەندی تازە بە دەسەڵات گەیشتوو تەحەمول نەدەکرا. دەست و پێوەندە خۆجێیە کۆنەپەرستەکان لە چوارچێوەی دامەزراوەیەکدا بە ناوی مەکتەب قورئان کە ببووە شوێنی کۆبوونەوەی دەرەبەگەکان، ساواکییەکانی پێشوو، لایەنگرانی ڕژێمی نوێ بە پشتیوانی پادگانی مەریوان ئاستەنگیان لە کاری شۆرا و دامەزراوە جەماوەرییەکاندا دروست دەکرد. فەرمانی هێرش بۆ سەر شار دەرچووبوو و مستەفا چەمران ڕاسپێردرابوو بۆ جێبەجێکردنی. لە فەزایەکی ئاوادا تیرۆری هەڵسوڕاوان و ئاژاوەگێڕی چەکدارانە دەستی پێکرد، بەڵام ئەو سەرکوتکارییە لە بری پەرشوبڵاوی و لێکدابڕان، ڕیزەکانی خەڵکی مەریوانی یەکگرتووتر کرد. شۆڕای شار بە هاوفکری بەکۆمەڵ هەم ئاسایشی ناوخۆی دابین کرد و هەم پەیوەندی لەگەڵ شۆڕشگێڕانی ناوچەکانی دیکەی کوردستان و ئێراندا پەرە پێدا. لە خۆپیشاندانەوە تا دەستبەسەرداگرتنی بنکەی سپا، لەگەڵ جێگیربوونی بنکەی سپای پاسداران لە ناو جەرگەی شاردا، بە یارمەتی ئەندامانی مەکتەب قورئان، ئەزیەت و ئازار و هەڕەشەی شەوانەی دانیشتوان و سەپاندنی حیجابی زۆرەملێ بەسەر ژناندا دەستی پێکرد. ئەم بەگژداچوونانە بە ئاشکرا مەبەستی خۆئامادەکردن بوو بۆ بەڕێوەبردنی پەلاماری سەربازی لە ناوخۆی شارەوە. لەو وەڵامەدا ستادی پاراستنی شار لە ڕۆژی 23 ی پووشپەڕدا خۆپیشاندانێکی ئاشتیانەی لە دژی ئەم ئاژاوەگێڕییانە و هەروەها پڕوپاگەندەی ژەهراوی دەنگ و ڕەنگی کۆماری ئیسلامی ڕێکخست. زۆربەی هەرە زۆری خەڵکی شار و گوندەکانی دەوروبەر لەم ڕۆژەدا بە شێوەیەکی ڕێکخراو و شکۆدار هاتنە سەر شەقام. خۆپیشاندانێکی کە خەڵتانی خوێن کرا. بەڵام لە بری پاشەکشە، خۆپیشاندەرانی توڕە دەستیان بەسەر بنکەی سپادا گرت و کۆنترۆڵی شاریان لە دەستی دەستە و پێوەندە خۆجێیەکانی ڕژێم دەرهێنا. سەرەڕای هەموو ئەمانەش، هەڕەشەی پادگان هەروا بەردەوام بوو. کۆچکردن لە بری تەسلیم بوون یاخود کۆمەڵکوژی، لەو ڕۆژەوە تا 31 ی پووشپەڕ چەندین گەڕی دانوستان لەگەڵ فەرماندەی پادگان گەیشتە بنبەست. کاتێک فەرماندە بڕیاری دەوڵەتی بۆ دابینکردنی زۆرەملێی شاری ڕاگەیاند، ئەندامانی شۆرای شار لە ڕاوێژێکی نیو کاتژمێریدا بڕیارێکی مێژووییان دا. چۆڵکردنی بەکۆمەڵی شار، لە بری ڕووبەڕووبوونەوەیەکی نابەرابەر لەگەڵ هێزێکی پڕ چەک و چۆڵ. ئەم بڕیارە دەستبەجێ گەیەندرایە خەڵک و لە ماوەیەکی کورتدا بە ڕێکوپێکی و خێراییەکی سەرسوڕهێنەر شار لە دانیشتوان چۆڵکرا. تەنیا گروپێک خۆبەخشمانەوە بۆ پاراستنی ماڵی خەڵک. ئەوەی لە هەنگاوی دواییدا ڕوویدا، زۆر زیاتر بوو لە پاشەکشەیەکی تاکتیکی. لە ئۆردوگای کانی میران شۆڕای شار و هێزە خۆبەخشەکان ژیانی بەکۆمەڵی خەڵکیان لە ماوەکی کورتدا ڕێکخست. هەواڵی ئەم کۆچە لە ڕاگەیاندنە ناوخۆیی و نێودەوڵەتییەکانیشدا دەنگی دایەوە و شەپۆلێک لە هاوپشتی و لە سەرانسەری ئێران و کوردستانەوە دەستی پێکرد. لەوانە ڕێپێوانی خەڵکی شاری سنە کە لەسەر ڕێگەی خۆیاندا هەشت کەس لە دەستبەسەرکراوانی دەستی هێزەکانی پادگانیان ئازاد کرد. سەرکەوتنی خۆڕاگری بە کۆمەڵ. جێگیربوونی ڕێکخراوی خەڵک لە کانی میران و ئیرادەی ئەو خەڵکە بۆ خۆڕاگری بە کۆمەڵ، دەوڵەت و سپای پاسدارانی ناچار کرد لەگەڵ نوێنەرانی شۆرای شار بە ڕێبەریی هاوڕێ فواد مستەفا سوڵتانی لەسەر مێزی دانوستان کۆ ببنەوە. سەرەنجام لە سیانزەی گەلاوێژدا دوای وەرگرتنی بەڵێنی سەبارەت بە پاراستنی خەڵک و پاراستنی دەسکەوتەکانیان، کۆچی سەربەرزانەی خەڵکی مەریوان کۆتایی هات. ڕووداوێکی کە پرۆسەی بەڕێوەبردنی بووبووە فیستیڤاڵێکی شکۆدار و جێگەی شانازی لە خۆڕێکخستنی جەماوەری و هەتا ئێستاش بووەتە بابەتێکی دەیان پەرتووک و سەدان وتار بووە. ئەم سەرکەوتنە ورەیەکی نوێی بە بزووتنەوەی شۆڕشگێڕانە لە سەرانسەری ئێراندا بەخشی. هاوڕێیانی کۆمەڵە لە مەریوان و لە سەروویانەوە هاوڕێیانی گیانبەختکردوو فواد مستەفا سوڵتانی و عەتا ڕۆستەمی لەم دەسکەوتەدا ڕۆڵێکی بێوێنەیان گێڕا. بەڵام کۆماری ئیسلامی ئەم دەسکەوتە دیموکراتییانەی تەحەمول نەکرد و تەنیا پانزە ڕۆژ دواتر لە 28 ی گەلاوێژی 1358 ی هەتاویدا هێرشی سەراسەری خۆی بۆ سەر کوردستان دەست پێ کرد. هێرشێکی کە خۆڕاگری خەڵکی کوردستانی لە ژێر ناوی بزووتنەوەی شۆڕشگێڕانەی خەڵکی کوردستان بردە قۆناغێکی نوێوە. میراتێکی کە هێشتا زیندووە. کۆچی مەریوان دەبێت لە بەستێنە ڕاستەقینەکەی خۆیدا، واتە خەباتی چینایەتی جەماوەرێکی کە زۆربەیان کرێکار، جووتیار و زەحمەتکێش بوون تێبگەین. داواکارییەکانی خەڵکی مەریوان تەنیا مافی نەتەوەیی نەبوو، بەڵکو خوازیاری دادپەروەری کۆمەڵایەتی و ڕزگاربوون بوو لە هەڵاواردنی پێکهاتەییش بوون. لە بەرامبەریاندا حکوومەتێک هەبوو کە نوێنەرایەتی مەلا و توێژە دەسەڵاتدارەکانی دەکرد و دەسەڵاتدارێتی جەماوەری بە هەڕەشەیەک بۆ سەر مانەوەی خۆی دەبینی. ژنانی مەریوان لە ڕێکخستنی ژیانی بەکۆمەڵ لە کانی میران و لە ڕیزەکانی بەرخۆداندا ڕۆڵێکی سەرەکییان گێڕا، ڕۆڵێک کە ڕیشەکەی دەکرێت لە حزووری بەرچاوی ژنان لە ڕاپەڕینی ژن ژیان ئازادیدا بەدی بکرێت. لە ساڵیادی ئەم کۆچە مێژوویەدا یاد و بیرەوەری سەرجەم ئەو کەسانە بەرز ڕادەگرین کە لەم جووڵانەوەیەدا بەشدارییان کرد و ئەوانەش کە لە ساڵانی دواتردا لە سەنگەرەکانی دیکەی بزووتنەوەی ڕەوای خەڵکی کوردستاندا گیانیان بەخت کرد. مێژووی کوردستان پڕێتی لەو ساتەوەختانەی کە خەڵکەکەی لە بەرامبەر سەرکوتکاری و نادادپەروەریدا ڕێگەی چاوەڕوان نەکراو بەڵام داهێنەرانەیان بۆ خۆڕاگری و بەرخۆدان دۆزیوەتەوە. کۆچی مەریوان یەکێکە لە دیارترینی ئەم ساتانە. کۆچی مەریوان بەیاننامەیەکی زیندوو بوو لە دژی نیزامیگەری و سەرکوتکاری کە نیشانی دا کاتێک جەماوەر دێنە مەیدان، لاپەڕەیەکی نوێ لە مێژوو هەڵدەدرێتەوە.